ئەلو. ئەلۆ گیانە کاکە. دادە سەنار کوی؟ چۆنی بۆ قوربان باشی؟ هەتوو باش بی باشم لە چوێن دەری دادە؟ وەڵا لە ماڵم خەریکی خواردن لێنانم تۆ چۆنی چی دەکەی لەگەڵ ئیش و کار چۆنی؟ وەڵایی دادە زۆر باش نیمە. بۆ؟ دادە ئەرێ ئیشەکم پێتە دەتوانی بێ یەکنە من؟ بەسەر چاو بەس بەخوا ناڵێمەوە خەریکی خواردن لێنانێم. با یاسین بێتەوە خواردنی بۆ دانێم دێمە خزمەتت تۆ لە کوێی؟ لە ماڵێمە دادە. باشە بەقوربان چاوەڕێ بە دێمە لات باشە؟ باشە دادە بەس توخوا بە تەنێ وەرە باشە؟ بۆ؟ چی بووە؟ هیچ نەبووە نا بەس ئیشەکم پێتە. بەخوای ترسام دڵم لە لاتە. زوو دێم زوو دێم چاوەڕێ بە. باشە باشە خوات لەگەر. خوات لەگەڵ. خواحافیز دادە بەخێر بێی. قوربانت بم جەرگی دادە وەڵاهی هەر نەمزانی چۆن هاتم و ئەو سایەق تەکسیە مێشکیم برد ئینجا لە بەیانی یاپراخ لێ دەنێم بۆ یاسین دمی لێ نەدا بەس نەمزانی چۆن هاتم وەڵا مێشکی ئەو سایەقەم برد ئەرێ و چی بووە ئەم شەوەشیە لە پشت تەلەفۆن؟ وەڵاهی دادە ئەتو پێم برێ کاک یاسین کووە؟ باشە بەقوربان وەڵا لێتی دەپرسی دەیگوت سڵاوی منی پێ بگەیەنە گە چوویە لای. دادە تخوا ببورە عەزێتم دا هینامی ئێرە ئەمن دەهاتم بەس بەخوای لەبەر کاک یاسینی پێم عەیب بوو. نا قسەی وا مەکە بەقوربان جا فەرقمان چیە من هاتمە لات بەس پێم بڵێ من ئاوە تۆ بێتاقەت دەبینم وەختە جەرگم ئاور بگرێ چی بووە؟ وەڵاهی دادە نازانم کو پێت برێم. دە بیڵێ بەقوربان بیڵێ چی بووە؟ دە بیڵێ دەی بە قوربانت بم ئەوە دڵم هاتە دەرێ. دادە ڕاستەکەی ئەتوو بەخۆت ئاگات لێ بووە من ئەو ماوەی خەریکی ئەو دوکان دانانەی بووم. وایە بە قوربانت بم وایە. بەخۆت دەزانی من هیچی وام نەبوو ئەو دوکانم هەموو دانا هەمووی بە قەرد. دەزانم دەزانم یاخوا خوشکت کوێر بێ بێکەسی بێکەسی. خوا نەکا دادە. دادە ئەوجا. چی بووە بە قوربان شتێک ڕوویداوە لە دوکان چی بووە؟ دە بیڵێ بە قوربانت بم. دادە. ئای گیان. ئەو ئەشیانەی هینا بووم هەمووی بە قەرد بوو. باشە ئەمنیش نەمزانی لۆگۆی فەیکیان لێدا بوو لۆگۆی ئەوەیان لێدا بوو هەموو expire. ئەمە کەی ئەم شتە ڕوویدا؟ هەر دوونێکە وەزارەتی سەحە هات هەمووی لێ فڕێدا. گاڵتە دەکەی؟ بۆ خاتری خوا چۆن شتی وا دەبێ؟ یانی ئێستا هیچ نەماوە لە دوکانەکە؟ نا وەڵا دادە شەش دەفتەری. خوشکت کوێر بێ شانسم نەهێنا لەوەش. یاخوا بمرم چیت بۆ بکەم چیت بۆ بکەم ئەی هاوار بە ماڵم. دادە وەزارەتی سەحەی هات هەموویان لێ بردم. یاخوا خوشکت کوێر بێ جا کەسیش ناناسین پێی بڵێین یاسین بڵێ کەس نەناسێ. دادە کەچی نییە. کەچی نییە هەموویان پان کردەوە لەبەر چاوم. ئەی بۆ خاتری خوا خوشکت کوێر بێ چی بکەین چی بکەین زێڕیشم پێوە نییە هیچم نییە بۆت بفرۆشم چیت بۆ بکەم خوشکەکەت کوێر بێ چیت بۆ بکەم. نازانم دادە نازانم نەمزانی بە کوێ برام بە خۆت دەزانی نە برایەک نە داک نە باب. کەسم نییە رەتوم هەیە هەر هانام لۆ تو هینایە دادە. وایە بە قوربانت بم وایە قەینا چاکت کرد بە منت وت بەس یاخوا خوشکت کوێر بێ خۆ هیچ دەسەڵاتێکم نییە چیت بۆ بکەم. دادە نازانم چ بکەم دادە شەش دەفتەرم لەوانە قەرد کردیە ئێستا دەمکوژن ئەگەر نەیاندەمەوە. ناکرێ قسەیەک شتێکیان لەگەڵ کەین تەلەفۆنێکیان بۆ بکە با لێیان بپاڕێمەوە دەست بە داوێنیان بم دەی بە قوربانت بم. دادە کەچی نییە ئەمن هەزار جار پێم گۆتی نە یەک دەقە لۆی دەکەم. قەیناکە قەیناکە من لێیان دەپاڕێمەوە خوایشیان لێ دەکەم بەشکو قەبوڵیان کرد دەی بە قوربانت بم خوشکت کوێر بێ. بێکەسی بێکەسی بۆیە وامان لێ دێ ئەو شانسە. ئەلو کاک یوسف. ئەرێ کاکە چ بوو پارەکەت پەیدا کرد؟ ناوەڵا کاک یوسف کاک یوسف خێرت دەگاتێ تۆر مساعدەکەم بکە هەندێک لەسەرم ڕاوەستە بە قورعان کاکە وەزارەت سەحە هەمووی لێ پان کردم ئێستا من نازانم قوڕی چەند دەربەسەرە خۆم بکەم. ئێستا من ئەو شتانە نازانم تۆ لە دوێنێوە هەر دەپاڕێیتەوە پاڕانەوە و شت نەما ئێمە پارەمان داوە بە تۆ. کاکە تۆ لە هیچ شتێک نازانی بۆ بە ئێمە دەڵێی نسبەت دەدەمێ تۆ پارەکەی ئێمەت خوارد تۆ فێڵت لە ئێمە کرد پارەکە هی من و ڕەئوفە. یەکە و سێ دەفتەرت لە ئێمە وەرگرت تۆ چوی بە پارەی ئێمە کەسابەت بکەی ئێمە چوزانین تۆ لێ نازانی و مەوادی بەسەرچوت دەدەنێ. تخوا تخوا کاک یوسف بەقوربانی چاوت بم دەستت ماچ دەکەم لێت دەپاڕێمەوە من خوشکیم تو ئەو خوایە کاتێکمان بەرێ دەرفەتێکمان بەرێ بزانین شتێک ناکەین بۆ خاتری خوا ئەو برای من کەسی نییە بۆ خاتری خوا دەرفەتێکمان بەرێ شتێکت بۆ دەکەین هەوڵێکت بۆ دەین لە لایەک شتێک جێبەجێ دەکەین ئا بە قوربانت بم کاک یوسف. خوشکی بەڕێزم چاوەکەم ئێمەش ئەوە چەند ساڵە کار دەکەین و هەوڵ دەدەین تا بتوانین ئەوەندە پارە کۆ کەینەوە کاکیشم زۆر بە ئاسانی ئەو پارەی لە دەستمان دەرهێنا بابە ئەوە منیش هیچم نەکرد ئەی ڕەوف بەخوا ڕەوف ئەوەندە کەلە ڕەقە ئەڵێ ئەو پارەم نەدەنەوە من ئەیکوژم بۆیە منیش ئاسانکاری بکەم ڕەوف ئاسانکاری ناکا بەخوا وا لەلام دانیشتوە دەڵێ هەر دەمەوێتەوە. خوشکی بەڕێزم من ڕەوفم هەتا دوو ڕیژ تر ئەگە پارەکە دەهێننەوە باشە. ئەگەر نا دەیکوژین. بۆ خاتری خوا بە قوربانتان بم چاوتان ماچ دەکەم لێتان دەپاڕێمەوە دەکەومە سەر پێڵاوەکانتان بیکەنە خاتری خوا و پێغەمبەرە و برای من بێکەسە بە قوربانتان بم مەیکوژن کوڕە کوشتنی چی کوڕە من کەسم نییە بێکەس دەم مەرە و برایەمەیە توخوا بێ پشت و پەنایە بە قوربانتان بم ڕاوەستن لەسەری دەرفەتێکمان دەنێ. قەپاتی کرد خوشکت کوێر بێ. دادە نازانم چ بکەم. بەس تۆ بیڵێ بەس تۆ بیڵێ هەر شتێک بڵێ من بۆت دەکەم ئێستا ئەی هاوار چی بکەین؟ دادە یان ئەوەتە دەبێ من چ بکەم سەری خۆم هەرگرم و بچمە ئەوروپا. بۆ کوێ دەڕۆی جا خۆ من جەڵدە لێم دەدا لێرە بە تەنیا. یان دەبی ئەو خانەیە بفرۆشین. خانوو؟ ئەرێ وەڵا دەبێ ئەو خانەیە بفرۆشین توش لە حەقی خۆت خۆش بی بیدەمە ئەو قەردەی ئەگەر نەدەی بچمە ئەوروپا چ بکەم یان دەمکوژن. نا نا کوشتنی چی و ڕۆشتنی چی جا خۆ من بەبێ تۆ ژیانم نییە دەزانی چۆنە لێگەڕێ وەختێک تۆ نەبی خانووم بۆ چییە بە قوربانی تۆ بێ. وەڵا دادە من زەمی ڕیشم قبور ناکا بەس ئەمن وەعدت پێ دەدەم هەر کاتێک شتەکم بێتە دەستی تۆرەت لۆ دەکەمەوە. بە قوربانی تۆ بێ هەزار خانووی ئاوا بەس با پرسیارێک بە یاسین کەم خانوو چییە بە قوربانت بم هەموو شتێک پێشکەشی تۆ بێ خوا دەکات تۆ دەمێنی و بە ساغ و سڵامەتی. ئێ دادە کاک یاسین چ ئیلاقەی بەو مەوزوعەی دایە مادەم ئەتوو ڕازی بی ئەو حەقی چیە؟ ئێ بە قوربان ئەویش هاوسەرمە دەبێ پرس و ڕایەک بەیەک بکەین وەنیە بە قوربانت بم ئەنا خۆ من حیچم بۆ گرنگ نیە لە حانای تۆ. باشە دادە بەس ئەوەندەی بزانە ژیانی من ئێستا لە ناو دەستی تووە. نا بێخەم بە بەقوربان وەعدت دەدەمێ بێخەم بە ئە لە ئێستاوە بزانە ئەو خانووەمان فرۆشتووە بۆ قەرزەکانی تۆ. قوربانت بم دادە.